بە ناوی خوای گەورە و میهرەبان. سڵاوی خوای گەورەتان لێبێ بەڕێزان و خۆشەویستانم. ئەمڕۆ باسی خراپیەکانی سیستەمی گۆڕینی ئاخاوتن بۆ نووسینەکەین لە زمانی کوردی، ئەو لایەنە خراپانەی یاخود بڵێین ئەتوانین بڵێین ئەو ڕستانەی کە بە باشی ناناسێتەوە چین. ئێمە زۆر جار گۆتیتمان سیستەمی گۆڕینی ئاخاوتن بۆ نووسین بۆ کوردی quality زۆر باشە، بە شێوەیەکی زۆر باشی شەکات، بەڵام با چەند ڕستەیەک تاقی بکەینەوە کە quality باش ناکات، واتە ڕستەکە بە باشی ناکات نووسین. هۆکارەکەی پاش ئەوەی کە خۆتان سەیرتان کرد ئەبینن کە هۆکارەکەی زۆر سادەیە، ئینشاءڵڵا لە version ەکانی داهاتوو چارەسەریەکەین. بەڵام حەزم کرد ئەو جۆرە ڕستانەتان پێ بڵێم کە بە باشی کار ناکات، و ئەوەی کە باش کارەکات ئەوەیە کە بۆ نمونە کەسێک کتێبێک نووسێ قسە ئەکات بە شێوەیەکی ستاندارد قساکە و زۆر بە ئەکادیمی قساکە و وشەی ینی ستاندارد هەڵەبژێرێت، ئەبینین سیستەمەکە زۆر بە باشی ئەی نووسێت. بەڵام کە دێتە سەر ئەوەی کە بۆ نمونە کەسێک زۆر بە ئاسایی قساکە کە ڕۆژانەکە و قسە ئەکات و ئاخاوتنەکە ئەبینین زۆر بە باشی نانووسێت. من لەم ڤیدیۆیە زیاتر باسی ئەم خاڵاکەم با هەر نەبێتە مەدح، یعنی ببینین کە زمانی کوردی هێشتا پێویستی زۆر بە چوونە پێشی هەیە، یعنی زۆر کەم و کورتی هەن لەو سیستەمە، پێویستە ئیشی لەسەر بکەین و چایان بکەین و پەرەیان پێ بدەین، و ئەم پەرە پێدانەش ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم سیستەمە کە ئێستا لەدایک بووە و پێگەیشتووە و کارەکات پێویستە زیاتر گرنگی پێ بدرێت و ئەو کێشانەی ئەو limitation انەی هەن چارەسەر بکرێن. نابێت ئەوها وازی لێبێنین برین ئەمە version ێکمان دا و تەواو و بەڵکو دەبێت بێتە سیستەمێک، بێتە ئەو سیستەمەی کە کەسە لە یوتیوبە قسەی کردووە، کەناڵێکی تەلەڤزیۆنی بوون، بابەتێک کە کەس زۆر زۆر بە باشی ئیش بکات. ئیتر هەر سیستەمێک بێت بۆ منە لە حدێکا بوەستێت، تر سیستەمەکە ئەمرێت، تر خەڵکیش بێزارە بێت لە بەکارهێنان ئەگەر هاتوو quality ەکەی چانەکرێت. بۆیە ئێمەش لەم ڤیدیۆی باس دەکەین و کاری لەسەرەکەین بۆ ئەوەی کە ئەم کەم و کورتیانەی هەن چارەسەری بکەین لە version ی داهاتوو ئینشاءڵڵا. حەزم کرد ئەم کەم و کورتیانەتان پێ بڵێم. یەکەمیان ئەوەیە کە ئەگەر هاتوو بە احتیاطی قسەم کرد، من ڕواندزیم بە شانازیەوە، لەهجە و شێوەزاری ڕواندزی جیاوازە لەگەر سلێمانی، لەگەر هەولێری، لەگەر حتا خەڵکی بۆ منە لێرە خەڵکی باڵەکایەتیمان هەیە، ئەو شێوەزارانە جیاواز دەکات و خەڵکی ڕانیە و قەڵادزێ و بۆ مناوانی کە بە سۆرانی قسات خەڵکی کۆیە و کەرکوک و ئەمانە و هەولێریش هەمووی شێوەزار و ئەوەی کە قساک حتا لە ناو عەشیرەتەکانیش ئەبینین کۆمەڵە عەشیرەتێک هەن کە ئەوەی کە ئەم بۆ نمونە سورچی بە شێوازی قساکەن، ئەبینین بۆ نمونە هەم عەشیرەتێکی تر هەن بۆ نمونە وەکو جاف بە شێوازێکی تر قساکەن، و بۆ نمونە لە لای کەرکوک عەشیرەتی جەباریمان هەیە بە شێوازێکی تر لە هەمان کەرکوکا بۆ نمونە لای عەشیرەتێکی تر هەبێ. یعنی حتا خەڵکی گوند ئێستا لە بۆ نمونە لە ڕەواندز چەند گوندێکی لێ حتا بین ئەو گوندانەش هەریەکە و تایبەتمەندی خۆیان هەیە، یعنی جیا لە گوندەکانی تر قساکەن. ئەمەش قسەکردنی ئاسایی مەبەست نەک قسەکردنی قەڵەم وەکو نووسین زمانی کوردی کە ئەوەی ئێمە کەسێک کتێبێکە نووسێ، کەسێ لە social media پۆستێکی ڕێک و پێکەکات یان لە گۆڤارێکە بابەتێکە نووسێت، دیارە ئەمە شێوازێکی ستانداردە، بۆ نمونە هەنێ وشەی ستاندارد بەکاردێنین لە کاتی نووسینە. مەبەستم ئەوە نییە، مەبەستم لایەنی ڕۆژانەیە کە ئێمە قسەی پێ ئەکەین. لێرەشتان ئەم ڕستانە چەند ڕستەیەک تێست دەکەین. ببورم کە ڕستەکان ئەڵێین هەر بەو شێوەزاری خۆمان کە قسەی پێ ئەکەین ئەڵێین تاکو بزانن کە سیستەمەکە لەوانە زۆر باش کار ناکات. براکوی باشی ئەحواڵت کۆمارێک ونە ئینشاءڵڵا باشە بن. ئەگەر سەیری ئەو ڕستەیە بکەین ئەڵێین ئەگەر بێت ئێمە بە ستاندارد قسە بکەین، برا کوی باشی ئەحواڵت کووە ماڵەوە چۆنە، بۆ نمونە بەو شێوەیە ئەنووسین برا کوی باشی حەواڵت ئەحواڵت کردی حەواڵت مارێ مارێ بوونە ئینشاءڵڵا باشن. ئەوە زۆر باش نیە. ئەگەر هەمان ئەو ڕستەیە کەمەک جوانکاری لێ بۆ بکەین لە کاتی دەربڕینە ستاندارد بڕێک ستاندارد بکەین زۆر باشی دەنووسێت. برام. کوونە باشن؟ ئەحواڵتان کووە؟ ماڵەوەتان کوونە؟ ئینشاڵڵا باشە بن. برام کوونە باشن ئەحواڵتان کووە ماڵەوەتان ئینشاڵڵا باشە بن. زۆر بە جوانی نووسیت. من ئەو ڕستەیە کە لە کاتی قسەکردنا خێراییش کاتێک کەسێک کە شتێک ئەنووسێ ئەبینین کە ستانداردێکە هێواشتر ئەنووسێ لە بەڵێ ئەوێ وشە هەڵبژێرێت. منیش لە کاتی قسەکردن بەو شێوەیە قسە بکەم هێواشتر ئەینووس قسە ئەەکەم بەوەی کە وشە، بەڵام لە کاتی احتیادیا فکر لەوە ناکەیت و هەر وشەی هات بە خیاڵتە ئەو مانای بەخشی ئەی خوێنیتەوە. بۆ نمونە براکوی باشی ئەحواڵت کووە، دیتمان هەڵەی کرد. ئەگەر من هەمان ئەم ڕستەیە بە هێواشتر بخوێنمەوە، برا کوی باشی ئەحواڵت کووە، مارێ کوونە، ئیشاڵا هەر باشە بن. ئەگەر سەیری وشەی مارێ کوونە، مارێ کوونەی کردیە مارێ گیان، ئیشاڵا هەر باشە بن. ئیشاڵا ئەوە ئینشاڵا و ئیشاڵا هەر باشە بن. لەبەر چی ئێمە نابێ بەو شێوە لە کاتی قسەکردنی ئاساییە ئێمە قسە ئەکەین هەر ئەوها بە خێرایی قسە ئەکەین، یعنی ئەوە نییە ئێمە بیر بکەینەوە لە قسەکردن و هێواش بکەین. ئەکرێ هێواشتریش بکەین جوانتر بین، بەڵام مەبەستم لە حتا خێرایی قسەکردنەکەش لە کاتی قسەکردنی ئاساییە بە تەبیعی قسە ئەکەیت کە خێرایی زیاترە لەو قسەکردنەی کە ئەگەر کەناڵێک بێتە پێشتر بتەوێت قسە، یان موزیعێک کە پێشکەشکارێک وتارێکە خوێنێتەوە زۆر جیاوازە ئەو دووە. ئەوەی کە پێشکەشکارەکە وتارەکە خوێنێتەوە هێواشترە، وشەکان جوانتر و ئاوازی دەنگی یەک زۆر ئاوازە و خێرایی دەنگەکەی بە یەک زۆر دەرەبڕێ. ئەوانەش هەمویان لایەنە باشەکانن لە بۆ سیستەمەکەی. بەڕاستی لایەنە خراپەکانی ئەوەیە ئەگەر ئەو کەسەی ئەو پێشکەشکارە قسە بکا وەکو قسەکردنی احتیادی بڵێ قسەکانی ئەو پێشکەشکارش خراپە ناسێتەوە. بۆ نمونە من ڕستەیەکی تر بخوێنمەوە، ئەم سێ بە هەر هەبێ. ئەوڕۆ ئێوارێ چەند کەس هاتنە مارێمە لە محەممەدیان پرسی گۆتیان محەممەد لۆ دیار نییە. ئەبینین کە یعنی تۆنی دەنگم، خێرایی دەنگم، ئەوانە هەمووی یەکسان، بەڵام قسەکان زۆر ئاسایی بن. ئەوڕۆ ئێوارێ چەند کەس هاتنە، هاتنەی نەنووسیە، مارە مارەمە مارێمە لە محەممەدیان پرسی گۆتیان محەممەد لۆ دیار نییە. ئەگەر سەیرکەن ئەوە کوی نووسی. ئەگەر ئامان ئەو ڕستەیە بە ستاندارد و بەو شێوازە بخوێنینەوە کە شێوازی نووسین ئەبین زۆر جوانتر ئەینووسێت. و من ئەگەر بکرێ بە هەمان تۆنی دەنگیشم بخوێنمەوە. ئەوڕۆ ئێوارێ چەند کەس سەردانیان کردین و لەبارەی محەممەد پرسیاریان کرد. گۆتیان محەممەد بۆ دیار نییە؟ ئەوڕۆ ئێوارێ چەند کەس سەردانیان کردین و لەبارەی محەممەد پرسیاریان کرد، گۆتیان محەممەد بۆ دیار نییە؟ ئەبینین زۆر بە جوانترین نووسی، ئەسڵەن غەڵەتی نەکرد، ئەسڵەن هیچ غەڵەتێک لەو ڕستەی نەبوو. ئەگەر هەمان ئەو ڕستەیە بخوینمەوە بەڵام بە هێواشتر. ئەوڕۆ ئێوارێ چەند کەس سەردانیان کردین لە مارێمە. ئەوڕۆ ئێوارێ چەند کەس سەردانیان کردین لە مارێمە. ئەوڕۆ ئێوارێ چەند کەس سەردانیان کردین لە مارێمە. برا ئەو چەند ڕۆژەی ئەمن دەهاتمە مارێنگۆ ئەنگۆ لە مارێ نەبوون، نزانم خێرە یان چووبوونە سەفەرێ. زۆر بە هێواشی قسەم کرد و بە جوانی دەرمبڕی. برا ئەوڕۆ، ئەوڕۆی نەنووسی، چەند ئەوڕۆ چەند ڕۆژ ئەمن دەهاتمە مارینگۆ، مارینگۆ، ئەم ماریگۆ، مارین ئەنگۆ لە مارێ نەبوون، نازانم خێرە یان چووبوونە سەفەرێ. هەر ئەوە ڕستەی بکەمە ستاندارد زۆر جوانترن. برام ئەو چەند ڕۆژەی ئەمن کە دەهاتمە ماڵینگۆ لە ماڵەوە نەبوون، نازانم خێرە لە ماڵەوە نەبوون یاخود. چووبوونە سەفەر. ماڵین گۆ، ماڵین گۆ، لە ماڵەوە نەبوون، لە ماڵەوە نەبوون یاخود چووبوونە سەفەر. زۆر بە جوانی ئەکات ئەگەر هاتوو بە هێواشی بخوێنیتەوە، بە جوانی دەری بڕیت و ئاوازی دەنگەکە وەکو ئاوازی قسەکردنی ئاسایی نەبێت، وەکو ئاوازی موزیعەکان بێت، ئەوە هەر زۆر بە جوانی نووسێت. ئەوەش پێویستەکە کە ئەمە کەسێک کە قسە ئەکات ئەسڵن ئاگای لەوە نییە کە بۆ قسە بکات کە لە بۆ سیستەمەکە هێواش ئەوە بکات. بۆ نمونە ئێستا من چەند قسەش کە ئەەکەم لەو لە ئێستادا زۆربەی گەنجەکانمان خەریکی social media و کاتەکانی خۆیان بە تیکتۆک و نازانم فەیسبوک و ئەمان ئەبەنە سەرەوە. بەداخەوە ئەبینین یعنی زیانێکی زۆریان بەرچاو گەیشتووە، بەرچاو کەوتووە، بەرچاو گەیشتووە، کەوتووە، بەکارێنە بزانین کووە کاتی ئەو ڕستەیە. لە ئێستادا زۆربەی گەنجەکانمان خەریکی social media و کاتەکەی خۆیان ئەوە خۆیانی غەڵەت کرێ بە تێک بە تیکتۆک و تیکتۆکی غەڵەت نازان فەیسبوک ئەمانە ئەبەنە سەرەوە. بەداخەوە ئەبینین ها ئەو شێ هەر غەڵەت کرد بە بیرشم بۆ، یعنی زیانێکی زۆریان بەرچاو گەیشتووە. بەڵام ئەگەر هەر ئەو ڕستە بە جوانتر بخوێنیتەوە زۆر جوان ئەنووسێ بەڕاستی. بەداخەوە چەند گەنجێک کە کاتەکانی خۆیان بە social media و تیکتۆک و فەیسبوک خەریک کردووە، جگە لەوەی کاتێکی زۆریان ئەچێت، و زیانێکی زۆر بەر چاویان دەکەوێت. بەداخەوە چەند گەنجێک کە کاتەکانی خۆیان بە social media و تیکتۆک، تیکتۆکی نووسیوە، تیکەکەی تیکتۆک تیەکی غەڵەتە، فەیسبوک خەریک کردووە، جگە لەوەی کاتێکی زۆریان دەچێت و زیانێکی زۆر بەرچاویان دەکەوێت. دەبینین زۆر بە جوانی نووسیوێتی. هەر هەمان ڕستە گەر بکەی ڕستێکی ئاسایی بەو شێوازە نەیخوێنیتەوە، بینین سیستەمەکە زۆر باش نایناسی. گەر هەر بە نمونە ئەو ڕستەی دووبارە کردمەوە، یعنی هەر ئەمەوێت کە تێبگەن ئەو سیستەمە قسەکردنی ڕۆژانە ئاسایی وەکو گفتوگۆکردن و مامەڵەکردن ئەمە لەگەر یەکدی کە بەو شێوەیە قساکەین باش نایناسێ، تەنها ئەو کاتە باش ئەیناسێ کە وەکو موزیعێک وشەکان بە جوانی دەرببڕی. ئەمەش باشەکەی ئەوەیە کە کەسێک بیەوێت کتێب بنووسێت زۆر ئیسیفادەی دەکات، بەڵام کەسێک بیەوێت قسەکانی خۆی هەوڕۆدەگەیەکی تەلەفۆنی کردیە و مناقەشە و حیوارێک کرایە کە زۆر بە احتیادی و بە وشەی لەهجەی خۆیان بەکاری ئەوە باش ناکات. بەڵام هەمان ئەوە گەر کەسێ موزیع بێت قسەی کرد بێت، ئەم موزیعە قسەکانی وەربگری بدەیت ئەم سیستەمە زۆر بە باشی کاتە تێکرد. بۆیە دەبێت کاری لەسەر بکەین کە ئەو شێوازەش پەرەی پێ بدەین و لەو بوارەش سیستەمەکە زۆر بچتە پێشەوە. کەسێک تەلەفۆنێکی کردووە، 10 دەقە چارێگە قسەی کردووە، ڕێک بداتە سیستەمەکە، سیستەمەکە بۆ منە بیکاتە نووسین کە quality ەکەی زۆر زۆر باش بێت لە چاو ئێستانەکە. یاخود بۆ نمونە مامۆستایەک دەرس شەرحەکە لە غورفەی بۆ نمونە تەڵەبە پرسیارەکەن و مامۆستاکە دەرسەکەی شەرح کردیە کە لە کاتی قسەکردنی بەو لەهجەی خۆی زۆر بە ئاسایی قسەی کردیە، بیری لەوەی نەکردی کە وشەکان بە جوانی دەرببڕیت و ئاوازی دەنگەکەی زۆر ڕێک و پێک نەبووە وەکو مامۆستایەک احتیادی کە قسە ئەکات لە ژوور و ئەسڵەن زۆر جار ئاگاداری قسەکانی خۆشی نییە کە یعنی quality دەنگەکەی، tone ی دەنگەکەی، ئەو وشانەی بەکاری دێنێت کە زۆر ستاندار بێت. ئەی کو بتوانین کەڵک لەوەی وەربگرین ئەو دەنگەی بکەینە text، پێویستەکە کە ئەو version ە بینە سەر کە لە گفتوگۆکانی ڕۆژانە داتا زۆر کۆ بکەینەوە بۆی کە ئەو مۆدێلە زۆر باشتر بێت. ئێستانێکەش وا خەریکین ئەو کارین کە ئەم کێشانەش لەم مۆدێلە چاپین کە ئەم کێشانە هەیە. هەر ئەم ڕستەیە خوێنمەوە، بەڵام کەمێک بە عەشایری تر وەکی گوتی. بەداخەوە گەنجەکانمان کاتەکانی خۆیان بە social media و فەیسبوک و تیکتۆک خەریک کردووە، جگە لەوەی کاتێکی زۆریان ئەچی و زیانێکی زۆر بە چاویان نەگەینن. وەک کە احتیادی کە قسە ئەکەین ئەو ڕستەم خوێندەوە بەو شێوە بینین کە دەبێ هەڵەکان زیاد بێ. بەداخەوە گەنجەکانمان کاتەکانی ئەوە غەڵەتی کرد، لێرە کاتەکانی خۆیان بە social media ئەوە جیای کردەوە و فەیسبوک، تیکتۆک، تۆک پێ نووسی خەریک کردووە، لێرە خەریک کردووی نووسیە. جگە لەوەی جوان ئەوە خۆی کاتێکی زۆریان. دەچێت نازانم چی نووسرایە زۆر بە چاویان دەگەینێت، واتە زیانێکی زۆر بە چاویان دەگەینێت وەش بە باشی نەینووسی. ئەدیتمان کە جیاوازیەکە چەندە. وە ڕستێکی تریشی سەرتان نایەکینم، هەر ویستم ئەو لایەنە بڵین ئەو لایەنەی کە باش نییە سیستەمەکە تیایدا بیکاتە دەنگەکە و کاتە نووسین، ویستم بە ئێوەی خۆشەویست ئاشنا بکەم تاوەکو ئەو کەسەش کە یان هەر کەسێک کە بیەوێت پەرە بەو سیستەمەی بدات، یەکێک لەو تایبەتمەندیانەی ئەم سیستەمە هەیتی، ئەو تایبەتمەندیە باش سەوتەکە ناکات تێکست لەو بوارەی کە قسەکردنی ئاسایی بێت. من چەند ڕستەیەکی تر ئەڵێم. زۆربەی ئەو مندارانەی ئێستا موبایلیان وێ و تەڵەبەنە و پۆلی یەک و دوو سێی ابتدایینە، لەسەر جادەی دانیشتینە، خەریکی تیکتۆک و خەریکی پۆبجی و ئەوانەنە، ینی نەداکیان نەبابیان کە نازانم ئەوانە بێ کەسن، کەس لێیان ناپرسی کاکە بڕۆن دەرسێ بکەن ئەنگۆ ینی داهاتووی خۆتان. بەڕاستی ئەبینین ئەو داک و باوانە هیچ بەرپرسیارەتیان هەڵنەگرتێ لە ئاستی ئەو مندارەکانی خۆیان، یعنی ئەبینین بەو شێوەیە کە ئەو مندارانە برین بەڕەڵایان کردینە و یعنی خەڵکی ئیزعاجەکەن سزادە دانیشتنە و کەسێک کە لەوێتی ئەپەڕی ئەو هەموو مندارانە ئەبینی، ئەو هەموو مندارانە ئەبینی لەوێ دانیشتنەوە و یعنی بەڕاستی ئەو مندارانە یعنی دەبی بخوینن، نابێت کاتەکانی خۆیان لەوێ بە فیڕۆ بدەن و سەرف بکەن. وە باشە مامۆستاکانیش کە ئەچنە مەکتەبێ پێیان برێن سعەتیان کەن کە ئەو شتەی ئەوان ئەیکەن شتێکی خراپە. ببورن هەنێ ڕستەکە زۆر درێژە، سیستەمەکە نایکات دەنووسی بە ڕستەکان کورت بێ، ئەوەش ئینشاءڵڵا چاکەکەین. زۆربەی ئەو منداران هەیە ئێستا مۆبایلیان وێ و تەڵەبە ناو پۆل یەک سێ ها، یعنی ئەوە ئەسڵەن هەر ئیستفادەی نییە ئەو قسانەی کە من کردم، هیچ ئیستفادە لەو تێکستەی نابینم، زۆر خراپە. و quality ئەو مۆدێلەی لە ئاستی ئەو قسەکردنەی زۆر خراپە. ئینشاءڵڵا ئێمە کارەکەین لەسەر ئەوەی کە ئەم version ەش تا بکەین کە خەڵکیش زۆر استفادە لێ بکات و مۆدێلەکە زۆر بە باشی کار بکات. ئینشاءڵڵا لە version ی دووەمە ئەو کێشانە هەمووی چا ئەکەین کە ئەو شێوازە و ئەو شێوازانەی کە ناوچە جۆر بە جۆرەکان بە باشی بناسێتەوە، تەنها ستانداردەکەی نەناسێتەوە. هەمان ئەو ڕستە گەر بە کورتی بە ستاندارد بڵێم، ئەبینین کە چەند بە جوانی ئەینووسێت. بەداخەوە ئەو قوتابیانەی کە لەسەر شۆستەکان دانیشتوون خەریکی بەکارهێنانی یارییە ئەلیکترۆنەکان وەکو پۆبجی زیانێکی زۆر بەر چاویان دەکەوێت و هەروەها زۆر دوا ئەکەون لە کاروانی خوێندنیاندا. پێویستە مامۆستاکانیان لە قوتابخانەدا کاتێک پێویستە زۆر بە ڕوونی ئامۆژگاریان بکەن و هانیان بدەن لەوەی کە دوور بکەونەوە لە یارییە ئەلیکترۆنیەکان و لە بەکارهێنانی مۆبایل کە تەمەنی ئەوان ئەو تەمەنە نییە کە خەریکی گاڵتە و گەم و یاری بن. بەڵکو تەمەنی فێربوون و بەکارهێنانی زیرەکییانە بۆ داهێنان و بەرەوپێشبردنی وڵات. خۆشەویستان لەم ڤیدیۆیە دێینە کۆتایی، تا ڤیدیۆیەکی تر بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.